ئاگاداریەک بۆ کوردستانیانی وڵاتی بەریتانیا بۆ ڕزگرتن لە خەبات و ماندووبوونی سەرکردەی مێژووی نیو سەدە لە خەباتی ڕزگاری خوازی گەلی کورد نەو شیروان مستەفا ئەمین ئەنجومەنی بزوتنەوەی گۆڕان لە وڵاتی بەریتانیا پرسێکی ماتەمینی لە شاری لندن بەڕێوە دەبە ئامادەبوونتان نیشانەی دەربڕینی ڕێز و وەفاداریە بۆ ڕۆحی پاکی ئەو ڕابەرە مەزنەی گەلی کورد یەکشەمە 28 پێنجی ساڵی 2007 کاتژمێر 4 بۆ 7 ئێوارە ناو نیشان